دکتۆر ئیشاڵ ئەنجامی دەبی، بەڵام دوا سەردانە نازانم لە بۆ ئێستا پەرلەمانی اتحادی خەریکی کۆبوونەوەکانە لەسەر یاسای قانونی محکمەی اتحادی. ئەو قانونە تەواو بیتن، یاسای بودجەی 2021 دێتە کۆبوونەوەکانی پەرلەمان و وەفدی هەرێمی کوردستانیش دەگەڕێتەوە وەکو ئامادەکاریەک ئەوڕۆ ئینشاءڵڵا. چی ماوە لەگەڵ بەغدا لەسەر ڕێک بکەون؟ لەگەر بەغدا ئەو بابین ئەو نەسە حکومیەی کە هەیە لە یاسای موازنە وەکو خۆی ماکەوە تا ئێستا و هەوڵەکانی مەشەوەی هەر نەسە وەکو خۆی بمینێتەوە. تەسەوڕ ناکەم کێشە چی وا مابێتن لە بینی هەرێم و بەغدا، لە بۆی حکومەتی هەرێمی کوردستان ئیستعدادی خۆی پیشاندایە بە هەموو ئەو داواکاریانەی کە پێشتر نقطەی خلاف بوو لە بینی هەولێر و بەغدا، حکومەتی هەرێمی کوردستان ڕەزامەندی دایە و ئینشاءڵڵا. جەنابی وەزیر، دنیا پەیمانی فەتح دەڵێ حکوومەتی هەرێم نیازی نییە ڕێک بکەوێت، دەچێت لە پێشنیارە نوێیەکانی حکوومەتی هەرێم ئەوە بووە کە داوای کردە کۆمپانیایەکی هاوشێوەی سۆمە دابمەزرێنرێ، ئەوە ڕێگرە لە ڕێککەوتن. ڕاستە داوای ئەو کۆمپانیایەتان کردووە؟ نەخێر، لە ئەو دانیشتانەی کە ئەمە کردیتمان شتیوانە بووە. ئەمە ئەو نەسە حکومیەی کە ئێستا لە یاسای موازنە تەزبیت کرایە بەوەی کە هەرێمی کوردستان 150 هزار بەرمیل تەسلیم بکا و لەگەڵ داهاتی نانەفتی ئەوەی پێی دەرێن داهاتی ئیتیحادی بەرامبەرەوە حکومەتی ئیتیحادی شایستە دارایەکانی حکومەتی هەرێمی کوردستان دابین بکات. هیچ شتی وا ئەساسیە لەوانەیە پێشنیار بیتن لە داهاتوو، چونکە لە یاسای موازنە کۆمپانیا دانامەزرێتن، یاسای موازنە زیاتر بابەتەکانی دیارە کە باز دەچ دەکاتن و ئەوەی متعلقە بە هەرێمی کوردستان ئەو ڕێککەوتنێک کە پێشتر لە نێوان حکومەتی هەرێمی کوردستان و حکومەتی ئیتیحادی کرایە و تەزبیت کرایە لە یاسای موازنە وەکو خۆیتی و ئینشاءڵڵا وەکو خۆی دەڕوات. هەڵەبجە ئەوڕۆ کۆبوونەوەکانی پەرلەمان، کۆبوونەوەی پەرلەمان لەگەڵ حکومەت لەسەر هەڵەبجە بوو و لە کۆبوونەوەکانی پێشتر بە ئامادەبوونی بەڕێز سەرۆکی ئەنجومەنی وەزیران و جێگری سەرۆکی ئەنجومەنی وەزیران بڕیارمان لە چەند پرۆژەیەکدا لە بۆ پارێزگای هەڵەبجە بە تەرخانکردنی نزیکەی 30 ملیار دینار بۆ پرۆژە بەردەوامەکان و پرۆژە پێشنیارکراوەکانی پارێزگای هەڵەبجە و چەند پرۆژەکی ستراتیژی کە یەک لەوانە پردی تۆقوتە کە داواکاریەکی لە مێژی پارێزگای هەم جەنابی پارێزگار و هەم پارێزگا و خەڵکی هەڵەبجەیە و حکومەتی هەرێمی کوردستان لە ئەمساڵ دەیخاتە بواری جێبەجێکردن و بودجەی پێویستی بۆ دابین کرایە و زیاتر ئەو بودجە تەرخان کرایە لە ئەو پرۆژانەی کە پرۆژەی خزمەتگوزارین پەیوەستن بە ژیانی ڕۆژانەی خەڵک لە جادە و لە ئاو و کارەبا و لە خوێندنگا و لە بنکەی تەندروستی و هەروەها هەموو ئەو پرۆژانەی کە پەیوەستی ینی پەیوەستن یا ڕاستەوخۆ پەیوەستن بە ژیانی هاوڵاتیان. سەردانی بەغدا دەکات، چاوەڕێ دەکرێت دوای سەردان بێ بۆ بەغدا؟ دیار نییە کەنجی دەگەڕێن و چەندان پێدەچی، بەڵام دانیشتنەکە اعتماد دەکەوەی کە پەرلەمانی حکومەتی اتحادی مەوزوعی یاسای موازنە بخاتە ناو دانیشتنەکانی خۆی کە بڕیار بوو لە هەفتەی ڕابردوو یان لە ڕۆژی دووشەنبی، بەڵام یاسای ئەوەی باسم کرد دادگای اتحادی هاتە پێش. دادگای اتحادی ئێستا قۆناغی باشی بڕیە، چەند مادەکی مایە، ئەگەر ئەو پەسەند بکرێتن لە پاشوی ئینشاءڵڵا مەوزوعی یاسای موازنە دێتن. ئەو وەختێک کە چوە پەرلەمانی کوردستان سێ ڕۆژێک لاکەرەوە دەبێت. ناتوانم ڕۆژەکان تەحدید بکەم. لە بینی هەرێمی کوردستان و بەغدا خاڵی ناکۆک خاڵی ناکۆکمان نییە. ئەوەی کە لە یاسای موازنە تەزبیت کرایە، ئەمە وەکو حکومەتی هەرێمی کوردستان ملتەزمین بەو نەسەی کە لە یاسای موازنەی 2021 حکومەتی اتحادی هەیە. کەوایە گرفتەکە لەگەڵ کوتلەکانی ناو پەرلەمانی عێراق ترسانێ ئەوان؟ نەخێر، کەس طبعا لە پەرلەمان گۆڕانکاری ڕووداتن لە هەموو یاسایەک نەک یاسای موازنە، بەڵام ئێمە وەکو حکومەت، وەکو حکومەتی هەرێم و حکومەتی اتحادی و هەروە دانیشتنەکانیشمان لەگەڵ کوتلەکان هیچ نقطەکی وا خلافی گەورە نابینین و ئەمە هیوامان وایە هەر دانیشتنی پەرلەمان بکرێ مەوزوعی یاسای بودجە تێپەڕێتن، چونکەوە لە بەرژەوەندی هەموو خەڵکی عێراق و گشتی و خەڵکی کوردستان. پرۆژە یاسای بودجەی 2021 هەرێمی کوردستان زۆری ماوە؟ پرۆژە یاسای بودجەی هەرێمی کوردستان ساڵی 21 ئامادەیە، بەڵام یەک لە فەقەرەکان کە ڕەفتە یان بەندە بە بەو ئیتفاقی کە لەگەر بابین لە یاسای موازنەی اتحادی تەزبیت دەکرێت بەشە بودجەی هەرێمی کوردستان، ئەو کات دەنا هەم لە مەوزوعی تەشغیلی و مستحقاتی موظفین و هەم لە بودجەی وەبەرهێنان ئیستثماری ئامادەیە و پرۆژەی بودجەی بودجەی هەرێمی کوردستان ئامادەیە تەناوە نەبیتن کە بزانین ئەو ڕێژە پارەی کە لە بەغدا لۆمان دێتن چکە بەشێک دەبی لە تەمویلی قانونی موازنەی هەرێمی کوردستان. کەواتە چاوەڕێی بەغدا دەکەن بۆ بودجە بۆ ڕەشنووسی بودجەی 2021 هەرێمی کوردستان چاوەڕێی بەغدا دەکەن؟ بودجەی هەرێمی کوردستان ئامادەیە چکە ئەمە پێشتر بە دوو سیناریۆ کردیتمان ئەگەر پێک بێین لەگەل حکومەتی ئیتیحادی یان لە حالەتی پێک نەهاتن، بەڵام هیوای مە ئەوەیە کە پێک هاتنە، لۆیەش ڕامان گرتی هەتا بزانین ئەو بەشە بودجەی کە لە هەرێمی کوردستان چەندە و چەند دێتن و ببیتە بەشێک لە سەرچاوەکانی داهاتی هەرێمی کوردستان. جەنابی وەزیر نرخی نەوت لە بودجەی کوردستان بە چەند خەملێندراوە؟ بودجەی وەکو وەکو حکومەتی ئیتیحادی دەبی لە حالەتی ڕێککەوتن لەگەل حکومەتی ئیتیحادی. دەست خۆش بێت جەنابی وەزیر. سوپاس.